didn't make it. Are you hungover? About no hope. And you need to leave. Welcome to Zone 5. What's it gonna hurt? Come on. Opted out. We'd have died out there. Doctor, I don't mean to. The longest we heard of was 8 hours. Like, comment, subscribe. حەڵقەی شەشەمی فیلمەکە بە flashback ێک دەست پێ دەکات. نەخۆشیەکە تازە بڵاو بۆتەوە و شەین دەبینین کە سەردانی ڕیکی کردووە. ئەو دەبینێت کە سەربازەکان نەخۆش و پەرستارەکانیان داوەتە بەر فیشەک و هەر کەسێک لەو نەخۆشخانەیە بوایە دەیانکوشت. بەنیازە هاوڕێکەی کە لە کۆمادایە لەگەڵ خۆی ببات، بەڵام کاتێک دەزانێت ئامێرەکەی پێوەیە ناتوانێت بەرزی بکاتەوە و لێی دەپاڕێتەوە بەئاگا بێتەوە. لەناکاو هەموو کارەبای نەخۆشخانەکە نامێنێت و ئامێرەکانیش دەوەستن. کاتێک سەری دەخاتە سەر سنگی وا دەزانێت کە مردووە، بەڵام لەگەڵ ئەوەیشدا لە کاتی هەڵاتنیدا لە پشت دەرگای ژوورەکەی قەرەوێڵەیەکی نەخۆشخانە دادەنێت تا هیچ کەسێک نەتوانێت بچێتە ژوورەوە. دەگەڕێنەوە بۆ کاتی ئێستا، گروپەکە دەچنە ناو بینای CDC، دکتۆر جێنەر دێتە لایان و پێیان دەڵێت باشترە زووتر بێنە ژوورەوە، چونکە ئەگەر ئەو دەرگایە دابخرێت ئیتر قەت ناکرێتەوە. دەچنە ناو ئاسانسۆڕەکە بۆ ئەوەی دابەزنە نهۆمی ژێر زەوی. لە ڕێگادا جێنەر پێیان دەڵێت دەبێت هەمووتان پشکنین بکەن تا دڵنیا ببمەوە هیچ کەسێکتان تووش نەبووە. پشکنینیان بۆ دەکات و دواتر ژووری جیاجیان پێ دەدات. گروپەکەیش دوای ماوەیەکی زۆر تازە توانیبوویان تامی ژیانێکی ئاسایی بکەن. هەمووان بە دڵخۆشی کۆدەبنەوە و بەو خواردنە زۆرەی لەوێ بوو ئاهەنگ دەگێڕن. ڕیکیش لەبەر میوانداری دکتۆر جێنەر پەرداخەکەی دەهێنێتە پێشەوە و هەمووان بە سەلامەتی جێنەر دەیخۆنەوە. دکتۆر بەبێ ئەوەی هیچ شتێک بڵێت پەرداخەکەی خۆی بەرز دەکاتەوە. دوای میوانێکە ڕیک دەچێتە لای دکتۆر و دووبارە سوپاسی دەکاتەوە. لۆری بە پەرداخێک شەرابەوە لە ژووری منداڵەکانە. کارۆڵ دوای خوێندنەوەی کتێبەکەی منداڵەکان دەبات تا بیانخەوێنێت. لۆری کاتێک بەتەنیا دەمێنێتەوە شەینی سەرخۆش دێتە لای و بەنیازە لە ئامێزی بگرێت. لۆریش لەگەڵی دەبێتە شەڕی و ملی بریندار دەکات. ڕیک دوای ئەوەی لەگەڵ جێنەر قسە دەکات دەگەڕێتەوە بۆ ژوورەکەیان. لۆری بە گریانەوە دەبینێت. وا دەزانێت گریانی لۆری بەهۆی ئەو ڕووداوانەیە کە ئەم ماوەیە ڕوویان داوە. بۆیە لە باوەشی دەگرێت و هەوڵەدات ئارامی بکاتەوە. بەیانی ڕۆژی دواتر گلێن بەهۆی زیادەڕەوی لە مەی خواردنەوەی شەوی ڕابردووەوە هێشتا سەرخۆشەکەی بەری نەداوە. لە شەینیش لەبارەی برینداربوونی ملی پرسیاری لێ دەکەن. ئەویش دەڵێت دوێنێ شەو کەمێک خراپ خەوتووم بۆیە وام لێ هاتووە. دکتۆر جێنەر دێتە چێشتخانەکە تا شتێک بخوات. ئاندریاش پێی دەڵێت ئێمە نەهاتووین بۆ ئێرە هێلکە بخۆین. بەڵکو دەمانەوێت بزانین CDC بۆ دەرمانی ئەم ڤایرۆسە چی کردووە. جێنەر گروپەکە دەباتە ناوەندی کۆنتڕۆڵ و فەرمان بە سیستمی VI دەدات تا ئەو کارانەی تا ئێستا کردوویانە نیشانیان بدات. ئامێرەکەیش scan ی مێشکێک کە جێنەر تاقیکردنەوەی لەسەر کردووە نیشانیان ئەدات. ڤیدۆکە scan ی مێشکی کەسێک نیشان دەدات کە قۆناغ بە قۆناغ تووش بووە. نیشانی دەدات کە چۆن ڤایرۆسی زۆمبی لە قەدی مێشکەوە بۆ هەموو مێشک دەگوازرێتەوە و دەبێتە هۆی مردنی کەسەکە. گروپەکە بە بینینی ئەم فیلمە ئەیمی و جیمیان دەکەوێتەوە یاد. ئاندریایش خوشکەکەی بیر دەکەوێتەوە و دڵگران دەبێت. دکتۆرەکە لێی نزیک دەبێتەوە و پێی دەڵێت تێدەگەم کە چ هەستێکت هەیە. چونکە منیش یەکێک لە ئازیزانم بەم شێوە لەدەست داوە. جێنەر بەردەوام دەبێت و دەڵێت دوای چەند کاتژمێرێک قەدی مێشک دووبارە چالاک دەبێتەوە. ئا لێرەدایە کەسەکە دەبێت بە زۆمبیکی تەواو بەشە ئینسانەکەی خۆی لەدەست ئەدات و دەکەوێتە ژێر کۆنتڕۆڵی ئەو ڤایرۆسەوە. لە کۆتایی ڤیدۆکەیشدا کەسێک تەقە لەو مێشکە دەکات. جێنەر پێیان دەڵێت ئەمە هەموو زانیاریەکانی منە و لەوە زیاتر نەمتوانیوە بچمە پێشەوە. گروپەکە لێی دەپرسن حەتمەن سەنتەری تریش هەن کە لەسەر ئەم ڤایرۆسە کار دەکەن، ئەوان چیان کردووە؟ دکتۆرەکەیش لە وڵامدا دەڵێت بۆ ماوەی مانگێکە پەیوەندیم بە دەرەوە بە تەواوی پچڕاوە و ئیتر هیچ زانیارییەکم نییە. دوای تەواوبوونی قسەکانی دکتۆر، دەیڵ ئاماژە دەکات بۆ کاتژمێرێک timer ەکەی پێچەوانەیە. لە دکتۆر دەپرسێت ئەم کاتژمێرە هی چییە؟ جێنەر وڵامی پرسیارەکەی ناداتەوە. بۆیە ڕیک لە ڤی ئای دەپرسێت. ڤی ئایش لە وڵامی پرسیارەکەیدا دەڵێت ئەمە سووتەمەنی مۆلیدەکە نیشان دەدات، ئەگەر کاتژمێرەکەی سفر بێتەوە هەموو بیناکە دەتەقێتەوە. ڕیک لەگەڵ چەند کەسێکی تریان هەوڵەدەن ڕێگری لە بەکارهێنانی سووتەمەنی بکەن، هەر لەم کاتەدا کارەبا ناپێویستەکان و هەموو هەواگۆڕکێی بیناکە دەبڕێت، جێنەر سەیری وێنەی هاوسەرەکەی دەکات و دەست دەکات بە گریان. هەمووان دیسان لە بڕانی کارەباکە دەترسن و دەچنە ژووری کۆنتڕۆڵەوە. لە دکتۆر دەربارەی ئەم ڕووداوانە دەپرسن. دکتۆریش دەڵێت سیستمەکە هەموو ئامێرە ناپێویستەکان دەکوژێنێتەوە تا وزە بۆ کۆمپیوتەرەکان بمێنێتەوە. ئەم ڕووداوە ڕێک کاتێک ڕووئەدات کە تەنها نیو کاتژمێر کاتمان ماوە. ڕیک بە گروپەکەی دەڵێت خێراکەن کەلوپەلەکانتان کۆبکەنەوە تا لێرە بڕۆین. ئاگادارکەرەوەی باری نایاسایی چالاک دەبێت و دکتۆرەکەیش پێش ئەوەی گروپەکە بچنە دەرەوە دەرگای ناوەندی کۆنتڕۆڵەکە قوفڵ دەکات. دێڕڵ توڕە دەبێت و کاتێک هێرش دەکاتە سەر دکتۆرەکە تی-دۆگ ڕێگری لێدەکات. ڕیک داوای لێدەکات دەرگاکە بکاتەوە. جێنەریش پێیان دەڵێت بەدەست من نییە. تەنانەت ئەگەر بتوانم ئەم دەرگایەشتان بۆ بکەمەوە، دەرگای سەرەکی لەلایەن سیستەمەکەوە قوفڵ کراوە. نیو کاتژمێری تریش بڕیارە ئێرە بە تەقاندنەوە پاک بکرێتەوە. منیش کە لێرە ماومەتەوە تەنها لەبەر هاوسەرەکەم بووە. پاشان دەڵێت ئەو نموونەی TC 19 ی کە پیشانی ئەوم دا هی هاوسەرەکەم بوو. من هەموو هەوڵێکم دا تا بتوانم چارەسەرێک بۆ ئەم ڤایرۆسە بدۆزمەوە، بەڵام نموونەی هاوسەرەکەیشم لەناوچوو. گروپەکەیش بە بیستنی ئەوەی بڕیارە چەند خولەکێکی تر هەموویان بمرن، هێرش دەکەنە سەر دەرگاکە تا بتوانن بیکەنەوە. جێنەریش دەڵێت هەوڵەکانتان بۆ کردنەوەی ئەو دەرگایە بێسوودە، چونکە ئەو دەرگایە وا دروستکراوە بەرگەی مووشەکیش دەگرێت. ڕیک و لوڕی لێی دەپاڕێنەوە داوای یارمەتی لێ دەکەن، پێی دەڵێن ئێمە دەمانەوێت تا دوا هەناسە بۆ مانەوە بجەنگین. دکتۆرەکەیش سەرڕای ئەوەی دەیزانی ناتوانن لە دەرگای سەرەکی هەڵبێن، دەرگای ژووری کۆنتڕۆڵەکان بۆ دەکاتەوە. دکتۆر مەڵاوەی لە ڕیک دەکات و لە بن گوێیا شتێکی پێ دەڵێت. گروپەکە بەرەو دەرگای دەرچوون ڕادەکەن. بەڵام جەکی دەڵێت من نامەوێت لەگەڵ ئێوە بێم. حەز ناکەم لەلایەن ئەو زۆمبیانەوە قەپم لێ بگیرێت و وەک جیم ببم بە زۆمبی و پێم باشترە هەر لێرە لای دکتۆر بمێنمەوە و بکوژرێم. ئاندریایش دوای مردنی خوشکەکەی ئیتر هیچ ئامانجێکی نییە و ئەویش بڕیاری داوە لای دکتۆر و جەکی بمێنێتەوە. ئەوان دەڕۆن تەنها دەیڵ دەمێنێتەوە تا ئاندریا پەشیمان بکاتەوە. پێی دەڵێ تۆ نابێت کارێکی وا بکەیت. دڵنیام ئەیمی خوشکت بەم کارەی تۆ ڕازی نییە. گروپەکە دەگەنە دەرگای دەرچوون، بەڵام هەموو دەرگاکان قوفڵن. شەین و دێڕل دەیانەوێت پەنجەرەکان بە لێدان یان تەقەکردن بشکێنن، بەڵام هیچ سوودێکی نییە. کاڕۆڵ نارنجۆکێک دەردەهێنێت و دەیدات بە ڕیک. پێی دەڵێت کاتێک جلەکانتم دەشۆرد، ئەمەم لەناو جلەکانت دۆزییەوە. تەنها چەند خولەکێک ماوە بۆ پاکسازی. ڕیک خێرا نارنجۆکەکە لەلای یەکێک لە جامەکان دادەنێت. بە تەقینەوەی ئەو ناڕنجۆکە جامەکان دەشکێن و هەموویان لەو بینایە دەچنە دەرەوە. دەیڵیش لە بەرامبەر ئاندریا دادەنیشێت و دەڵێت باشە منیش بەجێت ناهێڵم هەر لێرە دادەنیشم تا پێکەوە دەمرین. ئاندریا داوای لێدەکات هەرچی زووە لەوێ بڕوات. کاتێک دەزانێت کە دەیڵ سوورە لەسەر قسەکەی، ڕازی دەبێت و پێکەوە لەوێ هەڵدێن. گرووپەکە دوای هاتنە درەوەیان بەرەو ئۆتۆمبیلەکەیان ڕادەکەن تا لەوێ هەڵبێن. هەر لەم کاتەدا دەیڵ و ئاندریا دەبینن کە لە بیناکە دێنە دەرەوە. دکتۆر جێنەر و جەکیش لە کاتێکدا تەنها دە چرکە ماوە بۆ تەقینەوەکە دەستی یەک دەگرن و دواتر بینەری گرووپەکە دەبن کە توانیویانە لەو بینایە هەڵبێن. دێڵ و ئاندریایش پێش تەقینەوەی بیناکە لە پشت یەکێک لە سەنگەرە سەربازییەکان پەنا دەگرن. دوای تەقینەوەی بینای CDC هەموویان سواری ئۆتۆمبیلەکانیان دەبن و لەوێ دوور دەکەونەوە.